کۆماری ئیسلامی ئێران لە مانگی ڕابردوو بۆ ماوەی 11 ڕۆژ ئاوی زێبچووکی لە هەرێمی کوردستان گرتەوە بە مەش کاریگەری لە سەرای خواردنەوەی قەڵاتزێ و دابەزینی ئاستی ئاوی دەریاچەی دوکان دروست کرد. قایمقامی قەزای پشدەر دەڵێت دوای بەردانەوەی بەشێکی کەم لە ئاوی زێبچووک لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە پارسەنگێکی کاتی بۆ نەمانی کێشەی ئاو دروست بووە. ڕاستەکەی دوای ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران بەشێک لە ئاوی سەدی کۆڵەسەی بەرداوەتەوە یا کردوێتیەوە، ئێستا بە پارسەنگێکی بۆ ئێمە ڕاگرتووە بە شێوەیەکی کاتی توانیمان ئەو کێشانەی کە لە ئەنجامی گرتنەوەی ئاوی زێبچووک لە ڕێگەی سەدی کۆڵەسەوە پەیدابوون سەریان هەڵدا توانیمانە چارەسەریان. سەرپەرشتیاری ئیدارەی ڕاپەڕین بۆ وەکالەت ڕایگەیاند جێگری سەرۆکی حکومەت و پەیوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام لەگەڵ کۆماری ئیسلامی ئێران لە هەوڵدان بۆ زیادکردنی بڕی ئەو ئاوەی دەڕژێتە ناو زێبچووکەوە. جێگری سەرۆکی حکومەت بەتایبەتی و پەیوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و پەیوەندەکانی حکومەتی هەرێم لە تاران هەموویان بەگشتی بەردەوام لەگەڵ کۆنسوڵی هەولێر و سلێمانی لە محاولەتدان بۆ زیادکردنی بڕی ئاوەکە. لەبەر ئەوە حتا فەرمانداری قەڵازش قایمقامی قەڵازش لەگەڵ فەرمانداری سەردەشت لە عیلاقاتدا بۆ زیادکردنی بڕی ئاوەکە، چونکە ئێمە ئاوە تاوەکو بەرەو پاییز بڕوین بەرەبەرە کەم دەکات، بەرهەم ڕۆژانە کەم دەکات و ئاو کەم دەکات. بۆیە پێویستە ئاوە لەگەڵ بەرەو چوونمان بۆ پاییز ئەو ئاوە زیاد بکرێت. ئەگینا دیسان تووشی گرفتی بە ئاوی شارەکەی قەڵازە دەبینەوە. گرتنەوەی ئاوی زێبچووک لەلایەن کۆماری ئیسلامی ئێران بۆ ماوەی 11 ڕۆژ کاریگەری لەسەر کەمبوونەوەی ئاوی خواردنەوەی قەڵاتزێ و کەرتی کشتوکاڵ و دەیان پرۆژەی بەخێوکردنی ماسی دروست کرد. لە ئێستاشدا بۆ ماوەی چەند ڕۆژێکە کۆماری ئیسلامی ئێران بە ڕێژەی سەدا پێنج ئاوی زێبچووکی بەرداوەتەوە بۆ ناو خاکی هەرێمی کوردستان و بەم ڕێژەیەش بەشێکی کەم لە کێشەکانی ئاوی چارەسەر کردووە. توانە عومەر، کورساد نیوز، قەڵاتزە.